خێراتری کەناڵی نیگا دەکەم زۆر زۆر بە خێوێن سەر چاوەم سەر ڕۆحان تەبانە من ساحبی مەدعم مشواری قەدیمم لە ساڵی 1986 ئەوە کرایتەوە بەس 1987 ئەمن لێیانم کڕی و ئەو مەدعما بەناوبانگە گەز مشوار هەموو کەس دەزانیتن کە لە ناوەندی هەولێرەیە و ئەوە تەقریبان 20 ساڵ دەبی قەپاتمان کردبوو ئێستا لەبەر خۆشی خۆمان کردمەوە کە ناوی هەبوو حەزم دەکرد ناوکە هەر بمینێتەوە ئەمن ساحبی مەدعەم مشواری ما ئەمن ناوم بەناوی بورهان مشوار مەشهورم لە هەولێرە ئەم کابرایەکی هەولێری ما زۆر زۆر سوپاسان دەکەم و لە مێژە و خواردنەهەیە پێشتری زۆر خواردنەکەمان باش بوو ئێستاش هەستاینە بە دروستکردنی ئەلحەمدوللا ئێستا بەس نەواشپە گەزە گەزی مریشتیە هەمبەرگەرە بە تەماینە بیزە و لە هەمبەلعەزین و ئەو شتانەشدا بنین زۆر زۆر بە خێراتنتان دەکەین تەوان یەکەمین تەقینەوەش لە کوردستان لە پێش مەدعەمی من بوو لە ساڵی 1993 هەژدەی سێ جومعە بوو تەقینەوەکە ڕوویدا سەعات 1:05 دەقە یەکانە بە ڕازیلیەکە تەقی چەند شاگردەکەم بە بەرکەت بە برینداری چەند کەسیشمە خوا عاپویان بکە ئەمن 5 دەقە پێشەوی ئەمن دەرچوون گەیشتمە کن هەیکەلی زەعیمی گرمەک هات چوم لە مالێکە دانیشتم شاگردەکانم هاتن لە ئەمیرەی گوتیان تیان لە ناو توفاندانە هاتم دوایی دیتم بەرازیل یەک لێرپان لە پێش توفانم تەقیب ئەلحەمدوللا شاگردەکان ئەوی بریندارش من سەلامەت بوون هەستام دیسان بە دروستکردنی زۆر زۆر مەمنونی عەبدولمەمن بارزانی ما زۆر یعنی جددی بوو لەگەرم حەزی دەکرد مەدعەمەکەی دیسان دابنێن دەهاتن متابعی دەکرد دەیگوت چت پێویستە لوت بکەم زۆر مەمنونی ما ئەو وەختی دامانە حتا ساڵی 2002 ساڵی 2002 زەوقم نما لە ئیشی مەدعەمی هەستام گۆڕین بە زلچی بوو ئێستاش زۆر زۆر پێخۆش حاڵ بووم کە بکەمەوە کردمەوە ئەلحەمدوللا وە چار پێنج مانگە کردیتمەوە ئیشەکەشمان باشە لەو باشی دەڕواتن ڕۆژ بە ڕۆژ لە بۆ باشی دەڕواتن و مەمنونی کەناڵەکەتانم زۆر زۆر مەمنونتان دەبم بەخێر بێن سەر چاوەم سەر ڕۆحام پێخۆش حاڵم بە هاتنتان بە دیتنتان زۆر زۆر مەمنونتان سەر چاوم بەخێر